السلام عليكم ورحمة الله وبركاته. هاوري ام جاريس من باسي شوازي تيكلكرني خوراكي شاهانة بكين لقل هنجين وشوازي بكارهناني ام خوراكي شاهانة بلا شوينة كاوية بلي قرمي لجير صفر وبي ناقص سي وناقص شوار هالجيري وشوينة يكبز بي و باشان ببم شوي هالجيرا بي هو هيتش هواي اقنية هيتش بيقاتي هيتش اوي تيكلنا بي و ام خوراكا استا نين ايكشين بو هر كيلويك نیوان پانزه بو 25 گرامه هست تو دو بی نخوشه که او نخوشی که بکاری هنه چون که او نخوشانی که نخوشی بلین توشی حادیثه بون لحوش خواه انچو فرقی لگر وی نفری که روزانه بو سودکانی خواهی خوا و او نفرانی که بو نخوشی که دریش خواهی نکن بکاری هنه فرقی لگر او نفرانی که و کوتن بو الاسایی خواه سودکانی خواهی خواه بو کاتی اسایی دامه 15 بو 20 گرامه توانی بکار بینی و نخوشگانی دیج لبینی 20 بو 25 گرامه بکار یعنی اسما 33 گرامه این 15 گرامی تیکین و کوتم ام بستویتی او اسل مجویده در کراوا تمام شوی تا 15 گرامه که اما 33 تا 15 کیلو توابه ابی اما تیکین اما بسویک او یعنی کاتا تا 33 اما 20 گرم من تیکر دو گرم ما و من 19 گرم به 18 گرم من دو تا بس او 18 گرم ما و تو بس 15 گرم دوای ئەوە یعنی نەمە سەری قەپا دەکەینەوە کە پێویستمان نەماوە بەم شێوەیە بکرێتەوە منجەمیدێ نابێت زۆر کردارەکە زۆری پێ بچێتە ئیشەکە یەکوێ ئەمی تریشیان بەم شێوەیە تێکەڵی هەنجوینەکە یەکەین وردە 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 تێشێن هەتا وەکو تێکەڵی هەنجوینەکەیە بێ هەموو پێگاتەکانی تێکەڵە بن وەکو وتمان یعنی خواردنێکە سوودەکانی زۆر زۆرن سوودە ڕەیسی ڕەیسەکەی ئەوەیە کە دژە پیری واتە تەمەنی ئینسان درێژەکات و نیشانەکانی پیری زۆر زۆر لە دەموچاوە درەنگ دەرەکەون و سوودێکی تری ئەوەیە بۆ نەخۆشیەکانی وکوتم درێژخانی سەوە ڕەنگی ئەو بەشی سەرەوەیەتی گۆڕاوە بە مەیلە و ئاڵتوونی ڕەنگەی خۆی تۆزە قاوەیی بابوو تر وردە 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 دوەم شێوە تێکەڵ یەکەیت و ڕۆژانە بۆ کەسێکی ئاسایی کەوچکێکی چێژ توانێت بەکار بێنێ بۆ نەفەرانیش تەمەنیان لە بینی 5 ساڵ بۆ 18 ساڵایە ئەتوانێ ئینێ بەکار بێنێت سێ کەوچکی چا یان دوو کەوچکی چا بەکار بێنێ بەس ئەم خواردنە نابێت ساڵێ بخورێت و دوان نەخورێت ئەوێ ڕۆژانە بەکار بێ بۆ ئینسانانە خۆراکی مەلیکە ئەم خۆراکە واتە هەنگکان تەنها ئیە بە مەلیکە بۆیە تەمەنی مەلیکە لە بینی 1 بۆ 9 ساڵ 1 بۆ 7 ساڵ درێژە تەمەنی کارەکەرێکی ئیشکر کە ئەم خۆراکە ناخوا لە بەهاراندا لە 40 شەو تێپەڕ ناکات لەبەرەوە بۆ وەکوتم بۆ ڕوخسار لە پیری ئەپارێزێ و بۆ ئافرەتان سووری مانگانە ڕێگەخا و زۆر زۆر سوودی تری هەیە تەنها ویستم شێوازی تێکەڵکردنەکەتان پێ بڵێم بۆیە سوودەکان لە ڤیدیۆکای ترا ئینشەڵا پێتان دەڵێت بە هیوای سوود بینین.